40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی 34مین، ڕاستگۆیی لەگەڵ خوا، الصدق مع اللە. برای ڕێزدارم، خوشکی ئازیزم، دەزانی ڕاستگۆیی لەگەڵ خوای پەروەردگار لە وازهێنان لە گوناه و تاواندا، کاتێک کە بڕیارت داوە واز لە گوناه و تاوان بێنی، بەس بەڕاستی لەگەڵ خوای پەروەردگار ڕاست بکەی، بێگومان بە دڵت گوشاد دەبێت و دڵت خۆش دەبێتن و ئینجا خوای پەروەردگار دەرگاکانی تەوبەت بۆ دەکاتەوە. خوای پەروەردگار دەفەرموێت، وإنی لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدی، خوای پەروەردگار دەفەرموێ، من لە گوناهی ئەوانە خۆش دەبم، بەڵێ لە گوناهی ئەوانە خۆش دەبم کە ئیمان دێنن، کە باوەڕ دێنن، پاشی باوەڕهێنان کرداری چاک دەکەن، تەبعەن واز لە گوناهەکانیان دێنن، دەست بە کاری باشە دەکەن، ئینجا خوای پەروەردگار هیدایەتیان دەدا و بەرەو ڕێگای چاک، بەرەو ڕێگای حەقیقەت و ڕاستەقینە، بەرەو ڕێگای بەهەشت دەکەونە ڕێ. والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللە فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللە ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون. بەڵێ خۆشەویستان، ئەوانەی کە گوناهیان دەکرد، کە تاوانیان دەکرد، کە لەسەر خراپە و خراپەکاری بوون و ستەمیان لە دەروونی خۆیان دەکرد، بەڵام خوایان بەبیر دەهاتەوە. خوایان بەبیر هاتەوە و داوای لێخۆشبوونیان لە خوا کرد. ئیستیغفاریان کرد. خوای پەروەردگار لێیان خۆش بوو. کێ هەیە جگە لە خوای پەروەردگار لە مرۆڤ خۆش بیتن؟ ئینجا ئەمانە لەسەر گوناه و تاواندا بەردەوام نەبوون. بۆیە خوای پەروەردگاریش ڕێگای هیدایەتی پێشاندان و ئەوانە خوای پەروەردگار دەرگاکانی تەوبەی بۆ کردنەوە، فقلت استغفروا ربکم انه کان غفارا، وەکو نوح علیە السلام بە گەلەکەی خۆی گوت، ئیستیغفار بکەن، داوای لێخۆشبوون بکەن لە خوای پەروەردگار، چونکە خوای پەروەردگار لێتان خۆش دەبێت، ئینجا فەرمووی، پێنج شتتان پێ دەبەخشێت، یرسل السماء علیکم مدرارا، بەڵێ ئاسمان بارانتان بۆ دەبارێنێتن، ویمددکم باموال وبنین، هەروەها خوای پەروەردگار دارایی و کوڕ و منداڵتان پێ دەبەخشێت، کە ئەم دوانە ئەم دوانە هەموو مرۆڤێک خۆزگەی بۆ دەخوازیتن، ویجعل لکم جنات، ئینجا باخ و بێستان و ئەمانە خوای پەروەردگار پێتان دەبەخشێ، ویجعل لکم انهارا، ڕووبار و جۆگە و جۆبار، نوح علیە السلام یەعنی وای لە قەومەکەی خۆی حاڵی کرد کە هۆکاری نەبارینی باران و کە هۆکاری نەبوونی کوڕ و منداڵ و لەناوچوونی باخ و باخات و هەروەها نەبوونی پارە و قەیرانی دارایی هەمووی هۆکارەکەی گوناه و تاوانەکانن بۆیە ئێمەش گەر دەمانەوێ ڕزگارمان بێت پێویستە زۆر ئیستیغفار بکەین و زۆر داوای لێخۆشبوون لە خوای پەروەردگار بکەین.